بناوی خوای گەورە و میهرەبان ئیشاءەڵڵا بە ئیزنی خوا ڕۆژی پێنجشەمە کە کاتە سێی مانگی یانزە پێنجشەمە و جومعە و شەمە بە ئیزنی خوا فیستیڤاڵێکی جوانی ڕەنگین لە ڕاپەڕین لە میلی مۆڵ سازە دەم بە ئیزنی خوا کێ حەز ئەکابێ ئەو بەرومە کوردەوارێ جوانانە ببینێ بە چاوی خۆی لەم زەردەچەوەی کە هێناومەتە دەرۆ و لەمە تەقریبەن هەفتا بۆ هەشتا کیلۆ زەردەچەوە ئەهاڕین بە بەرچاوی ئەوەی بەڕێزەوە کە چ تام و چ لەزەت و چ بۆنێکی هەیە و لە هەمان کاتا ئەم هەنارەی کە ئێوە ئیبینن ئەوە هەنارێکە تەماشای ئاوکەن بە ئیزنی خوا ئەو هەنارەش لە میلی مۆڵ هەر ئاوا بە ئاوە بەڕبەنارۆ بە هەنارۆ بە ئیزنی خوا بە ئێوەی بەڕێز ئاشناکرێ ئەو هەنارەی کە ئێوەی بینن پیاڵەیەک ئاو هاتە خوار بەڵام لە هەمان کاتا سەیری کەن هەم کرد سەیری ناوی کەن وە سەیری هەم ئاوی کەن ئەمە ئەڵەی مانگایە ماشەڵا شیری لێ دۆشی سەیکەن بە ئیزنی خوا لەو هەنارەی مامە ئازاد کە لە پاڵ زەردەچەوەکایە بیناسن باخی مامە ئازاد لەگەڵ زەردەچەوەکە تێکەڵیان کردووە ئەبێ بە بەرومێکی جوانی ئادەکردنی ئەم سرکەی هەنارە حەزم کردەوە بە دەستی خۆم بیکەم لە هەناری خۆمان فیستیڤاڵی هەنار حەزم کرد ئەو ڕبە هەنارە بە دەستی خۆم ئەو ڕۆژە لەوێ نمایشکەم بۆ ئەوەی لێی بخورێ و ڕبە هەنارێکی هەم خالیس هەم جوان ئەو کاتە لەوێ میلەتی پێ ئاشنا بکەم سەر جادە دەنگ چون حەمە تاڵیبانە و